ڕەنگە هەر یەکێک لە ئێمە لەو کارێک کە ئەیکەین حەز بکەین کە هێندە کارێکی باش بکەین یاخود هێندە کارەکانمان سەرنجڕاکێش بێت کە بە شێوازێک لە شێوازەکان ناوبانگێکی باش بڵاو بکەینەوە، بەڵام ڕەنگە زۆربەشمان ئەم بابەتەمان بەرچاو کەوتبێ، هەنێک لە کەسەکانیش بۆ بەدەستهێنانی ناوبانگ ڕەنگە چەندین ڕێگەی تر بگرنە بەر، ڕەنگە لە نێو ڕێگەکانیشدا هەنێک لە ڕێگەکان شیاو نەبن بۆ ئەوەی کە تۆ بەکاریان بێنی بۆ ئەوەی کە پێی بەناوبانگ ببی. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین با بزانین کاریگەرییەکانی ئەوەی کە تۆ زۆر حەز بە بەناوبانگ بوون بکەیت چ کاریگەرییەک لەسەر کەسێتی تۆ دائەنێ، چ کاریگەرییەک لەسەر کاروبارەکانی ڕۆژانەی تۆ دائەنێ، ڕەنگە ئەم بابەتەمان دیبێت بەناوبانگ بوون خۆشە بەڵام زۆربەی کەسەکان کە ئەیبینی زیاد لە پێویست ئەم بابەتە لەلایان بووە بە گرنگی، مۆبایلەکەی بەردەوام بەدەستیەوەیەتی، حەزەکا چووە هەر شوێنێک سێڵفیەک لەگەڵ ئەو شوێنە بگرێ بڵاوی بکاتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانی خۆی بەردەوام شتێکی لەسەر بنووسێ یەعنی دواجار ئەو کەسانەی کە لەلای ئەو هاوڕێن یاخود ئەگەر پەیجێکی کراوەی هەبێ هەموو ئەو کەسانەی کە ئەیبینن ڕەنگە دوور و نزیک هەست بەوە بکەن کە ئەم کەسە بە شێوازە لە شێوازەکان حەزێکی زۆری هەیە بۆ بەناوبانگ بوون جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین با بزانین کاریگەرییەکانی کە لەسەر کەسێتی مرۆڤ دا دای ئەنێت ئەگەر تۆ حەز بە بەناوبانگ بوونێکی زیاد لە پێویست بکەی بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبیننەوە بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز ڕێباز عەلیمان کردووە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و ئێستا لەگەڵمان ئامادەیە. کاک ڕێباز سڵاو لێ بێت و ئەم کاتەت. بەیانی باش سڵاو کاک لێ ڕێباز بێت. زۆر بەخێر بەیانتان باش. زۆر بەخێر بێی سەرکەوتن سپاس. سەرچاوان. تکایە. کاک ڕێباز با دەستپێک لەوە دەست پێ بکەین ئارەزوو کردنی بەناوبانگ بوون ئەگەر بە ڕادەیەکی نۆرمەڵ بێت یانی زیاد لە پێویست نەبێت ئارەزوویەکی ئاساییە بۆ کەسەکان یانی ئەو کەسەی کە لەو بوارەی کە خۆی کاری تیا ئەکا ئاساییە کە حەز بەوە بکا کە تا ڕادەیەک بەناوبانگ ببێت. بەناوی خوا سڵاو لە ئێوە جارێکی تر. زۆر لە بەخێر. ڕاستیا غەریزەی بەناوبانگ بوون سروشتی مرۆڤ لەگەڵ سروشتی مرۆڤایە. مرۆڤ ئەو حەزەی هەیە حەزی بە دەرکەوتن و زهور هەیە. حەزێکی سروشتیە لە مرۆڤا هەیە. ئەگەر نەبێ تۆزێ نائاساییە. مرۆڤ لەبەرئەوەی کاینێکی کاریگەرە، خاوەنی دەسەڵاتە، خاوەنی فیکر و کاریگەرییە لە ژیانا، حەزەکا بناسرێت، حەزەکا وەکو کاینێک لەم کۆمەڵگایە، لەم ژیانی سەر زەویە بوونی خۆی بسەلمێنێ. جا هەنێک بوون هەیە لە ڕێی پیشەوە، هەیە لە ڕێی ئیش و کارەوە، هەیە لە ڕێگەی ڕێگەکانی ترەوە. کەسانێکن مرۆڤ سروشتێکی هەیە حەزەکات دانی پیا بنرێ، ئەمە حەزێکی سروشتی مرۆڤە یانی. تۆ کەسێکی باشیت، کەسێکی لێهاتووی بەتوانایت، پێت ناخۆشە لە گۆشەکی کۆمەڵگاوە پەراوێز خراویت. مافی خۆتە بڵێی کۆمەڵگا منیش هەم، منیش کەسێکی سوودبەخشم، منیش کەسێکی کاریگەرم، منیش کەسێکی جیاوازم، بەو ئەندازەی خزمەتی خۆمم کردووە و زەحمەتم کێشاوە و ماندوو بووم، هەقە دانم پیا بنرێ. هەقە گرنگیم پێ بدرێ، هەقە ڕۆڵم پێ بدرێ. ئەمە بە وتن بوترێ یاخود تۆ بتوانی لە ڕێگەی ئەزموونی خۆتەوە بە پێی پێوەرەکان ئەمە بۆ خەڵک ئاشکرا بێ؟ بێگومان، ئاخر باسەکەین کاتێک مرۆڤێک ئەم هەنگاوانە ئەنێ ئەم پاڵنەرەی هەیە ئەڵێ حەقە، بۆیە دێت بە ڕێگایەکی سروشتی و بە ڕێگایەکی زانستی بە ڕێگایەکی دروست کار بۆ ئەوە ئەکات تواناکانی خۆی، ناوبانگی کۆمەڵایەتی، ناوبانگی سیاسی خۆی بناسرێ بە کۆمەڵگا. دێت هەنە ڕێگا بەکارئێنێت، تواناکانی خۆی عەرز ئەکات، خزمەتی کۆمەڵگا ئەکات، بۆ نموونە سیڤیەکانی خۆی پێشکەش ئەکات، یا وەکو ئەگەر هاوڕێیەک، ئەگەر دۆستێک پەسنی کرد ئەم ڕێگری لێ نەکات، ئەڵێ زۆر ئاسایە، چونکە من بە ڕاستی خاوەنی PhD م یەعنی بۆچی خەڵک وا بزانێت لە خێزانەکەما من نەخوێنەوارم یەعنی بۆ خەڵک نەزانێ من خاوەنی سەرچاوەیەکی مادی جێگیرم، بۆچی خەڵک نەزانێ من کەسێکی کاریگەرم کلینیکی تایبەت بە خۆم هەیە، کەسێکی موسڵیحی کۆمەڵگام، یانی بۆچی چواردەورەکەم هەر بە گەنجەکەی جاران یا بە منداڵەکەی جاران یا بە مرۆڤەکەی جاران کە کەسێکی سادە بووم ئێستا کەسێکی تا ڕاستێک تا ئاستێک سەرکەوتوم بۆ دەرنەکەوم یانی ئەم ئەمە حەقێکی خۆیەتی حەقێکی سروشتی بەڵام کاک سەرکەوت فەرمووی نا لە بانگەشە بۆ خۆت بکەی ئەو کەسەی بانگەشە بۆ خۆی ئەکات چێتە چوارچێوەیەکی ترەوە کە دواتر باسیەکەین ئەم لە ڕێگایەکی سروشتیەوە دێت توانەکانی خۆی عەرزەکا بۆ نمونە من ئەمڕۆ من پرۆگرامێکم هاتوو ئەمە شتێکی ئاسایی و نۆرماڵە من بەهۆی سیفەتی پسپۆڕیەکەمە بانگ کرام بۆ تەوەرێک بە شێوەیەکی زانستی قسەی لەسەر کەم مافی خۆم بە هاوڕێکانم بڵێم بانگێشت کراوم ڕای ئێوە چۆن بوو بەس بێت من بێم پێش ئەوەی کە ئەمشەو کە دوێنێ کە پەیوەندیان پێوە کردوم هەموو بنەماڵەکەم و هەرچی پەیجەکان ڕێکلام کەم سبەینێ سەعات ئەوەنەی لە کەناڵی کوردساتی خۆشەویست تکایە بینەر بن سپۆنسەر لێ بم هەموو پەیج تەکلیف کەم یانی ئەمە شتێکی ئەوەنە ڕووداوێکی ئەوەنە گرینگ نییە هەموو عالەم ئەگەر بۆ نمونە من بەشداری ئیڤێنتێکی زانستی لەسەر لە ئاستی جیهانیا بکەم. زۆر ئاسایە کۆمەڵگای کوردی هەمووی لێ ئاگادار بن چونکە وەکو کۆمەڵگا پێی خۆش تاکێکی کۆمەڵگاکەی لە ئاستی جیهانە ململانێکی زانستیەکە یا بەشدارێکی سیاسیە بەشدارێکی کۆمەڵایەتی هەیە بەس لە ئاستێکی کۆمەڵگا بۆ نمونە من دێم ڕۆژانە و هەموو ڕۆژێک سەدەها میوان دێتە کەناڵەکەی ئێوە و ئەڕاتەوە یانی ئەمە شتێکی زۆر نۆرماڵە یانی هەم من مافی خۆمە لە ئاستێکی تەبیعی لە page ی خۆم یا لە account ی خۆم بڵاوی کەمەوە هەم ینی کۆمەڵگاش ئاسایە دانێک بەما بن دەستخۆشیەکم لێ بکەن بەڵام ئەگەر بێم ئەمە زیاد لە حەد گەورەی کەم و بڵێم ئەمە نیشانەیەکی سەرکەوتنی من و ئیعجابێکی بە خۆم بێ شتێکی ناتەبیعیە بەڕاستی. زۆر باشە باشە کەواتە کاک ڕێباز لە وتەکانتا وا دەرکەوت کە ڕەنگە هەنێ جاریش ئەگەر کۆمەڵگا ڕەزامەند نەبن لە ئێمە ڕەنگە هەنێ جار ئەو پۆستەی کە تۆ بڵاوی ئەکەیتەوە هەنێ وتەی نەشیاوی لەسەر بنوسرێ هەنێ جار ڕەنگە تەعلیق و توانجی لەسەر بدرێ بڵێ ئەرێ ئەمە بەس نەبوو ئەم هەموو شت بڵاو کردنەوەیە ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە زیاد لە پێویست ئەمانەوێ بەناوبانگ بین یاخود زیاد لە پێویست ئەو پۆستانەی کە هەمانە بڵاوی ئەکەینەوە ڕەنگە زەڕوریەتێکی ئەوەنەی نەبێ بۆ کۆمەڵگە بەڵام ئێمە بە شێوازێک لە شێوازەکان ڕەنگە تۆزێ زیادەڕەوی بکەین لە بابەتەکە ئەمە خۆی هۆکارێکە بۆ ئەوەی کە دواجار بە شێوازێکی باش دانت پیا نەنرێت لەلایەن کۆمەڵگەکەتەوە. بێگومان تۆ هەر شتێک ئەکەی کە بەتایبەت ئەیکەیتە social media وە یا کە کۆمەڵگاوە چاوەڕێی ڕەئی کۆمەڵگا ئەکەیت. ڕەئی کۆمەڵگا لەسەر دوو شتە یانی هەندێکی هەیە بە فعلی پێی ناخۆش تۆ سەرکەوتویت یانی هەر شتێ بکەی کۆمەڵێک خەڵکن ڕەئیان سلبیە لەسەر تۆ هیچ شتێکت نەکردوە بە شێوەیەکی سروشتی هاتویت توانەکانی خۆت خستۆتە کارەوە لە هەر شوێنێک و هەر لەحزەیەکا بی کۆمەڵێکن دژ بە تۆن بەس تۆ جاری وایە تۆ هیچیت یانی نەک ببورە مانای ئەو وشە نایەوە تەواوەتی هیچ یانی شتێکی ئینسانێکی نۆرماڵی زیاد لە حەد فوو کردوە بە خۆت زیاد لە حەد ئەیەوێ بیت ببی بە مەوزوعی کۆمەڵگا ئێ کۆمەڵگاش دێت هەڵسەنگاندن بۆ تۆ ئەکا ئەڵێ ئەم کەسە ئەوەنە وەسفی خۆی ئەکا ئەوەنە ناوبانگ حەزی بە ناوبانگە با من بێم هەڵسەنگاندێک بۆم ئینسانە بکەم یانی ئەو کاتە قیاس ئەکا ئەڵێ فڵان کەس زۆر لەم ناو بە تواناتریشە زۆر لەم خاوەنی لێهاتووی کاریگەری و گرنگیە بەس کەچی زۆر بە ئاسایی یانی نە نایە ڕیکلام بۆ خۆی بکا نایە ئەوەنە بێزارمان بکا یانی بۆیە کۆمەڵگا حەقی خۆیەتی سەرنج خانە سەر ئەو کەسە و کاتە ڕەخنەی لێ ئەگرن هەڵسەنگاندنی پێکەن تەنانەت توان جۆیکە بە گاڵتەجاڕی گاڵتەجاڕیشی پێکەن ئەو کەسە خۆی بەرپرسە لێی ئەگەر چی ئینسان ئەبێ خاوەنی ئەخلاقیات بێ یانی من کەسێک لە کۆمەڵگا ئەوێ زۆر زۆر دەرکەوێ تا ئاستێک ببێت جێگەی نەخۆشی مافی ئەوە من نییە من سوکایەتی پێ بکەم یانی ما لەم یانی ئەو مافە من نییە من بێم سوکایەتی بە کەسێ بکەم توانجی لێ بەم ئەوەی لێ بکەم پێندی بە هۆشیاری خۆمەوە هەیە ڕێزی لێ ئەگرم گرنگ ئەوەیە سنووری ئازادیەکانی پێشێل نەکردووە چۆن ئەگەر زۆر حەزم بەم ئینسانە نییە حەزم بە پۆستەکانی بە چالاکیەکانی و دەرخستن unlike یەکەم یعنی سەیری ناکەم بەڕاست بەس مافی ئەوە نییە مەسەلەن بێت یعنی سوکایەتی بە خۆی و خێزان و بنەماڵەی بکەم چیە لەبەرەوەی کەسەکە حەزی بە دەرکەوتن و هیچیش نییە. باشە هەموو مرۆڤێک توانایەکی خۆی هەیە باش توانای ئەم توانایە بەکار بێنێت لەو بوارەی کە خۆی تیا بینێتەوە بێگومان. لە ڕێگەی تواناکەی خۆیەوە تواناکەی ناوبانگەکەی بە خەڵک بناسێنێ کە ئەم کەسێکی چۆنە بەڵام ئەمە پێچەوانەکەی زۆر جار بەدی ئەکەین یانی زۆر جارە بینی کە زۆرینەی کات وامان لێ هاتووە بە داخەوە لە لە ترافیکەکانیش وەستین کە دوو دەقەیە مۆبایلەکە دەرەکەین ڕاستەخۆ سەیری کۆمەڵێ ڤیدۆ ئەکەین کۆمەڵێ کەس هاتووە یانی ئەو ڤیدۆیانەی کە تەنانەت کە قاپێ خواردنیشی دانابێ ڤیدۆیەک هات و دایەنێت و باسیەکا یاخۆ مناڵەکەی بچکۆلەیە لەگەڵ یەکێ لە ئاژەڵەکانە ئەمانان ڤیدۆیەکا و دایئەنێت دواتر نازانێت چەند ئەمە کاریگەری خراپتریش بەجێ ئەیەڵێ لەوانەیە زۆر کەسیش ئەمەوە بووبێ بە خوویەکی ڕۆژانەی و چەندین گرفتی لایەنی دەروونی بۆ بەجێهێشتبێ و چەندین خەڵک گرفتی بۆ دروست کردبێ کەواتە ئێمە چۆن بتوانین ئەو بەهرەی کە هەمانە با بەهرەکەمان ناوبانگەکەمان بۆ دروست کا نەک ئێمە هەڵسین لە ڕێگەی کۆمەڵێ هەڵسوکەوتی خۆمانەوە خۆمان بەناوبانگ بکەین. جارێ کاک سەرکۆ ئەو کەسەی کە بەهرەی هەیە و تا توانای هەیە کۆمەڵگا خۆی سەری ئەخا و یانی لە ڕێگەی ئەوەی کە خەڵک دێت من و بەڕێز و خاتوون دێین وەسفی ئەم ئینسانە ئەکەین گرنگی پێ ئەیەن پۆستەکانی share ئەکەین لە کۆمەڵگا باسی ئەکەین بە شێوەیەکی سروشتی سەر ئەکەوێ زۆرینەی ئەوانەی کە ئیستا لە عالەما ناویان هەیە کەسانی کاریگەرن لە ئاستی هەموو لایەنەکانی ژیان لەو کەسانەن کە باکیان بە دەرکەوتن نییە ئەسڵەن باکیان بەوە نییە خەڵک گرنگیان پێ نا بەڵام خەڵکیش گرنگیان پێ ئەیە باشە خاوەنی فەیسبوک لەو کەسانە ڵێ هەموو ساڵێ بە دوو تشێرتەوە مەسات و چۆ ئەکا یانی مەوزوعی نیە جل و بەرگەوانە خەڵکێکی ئاسایشە هەموو ڕۆژێک خەریکی تاقیکردنەوەی براندی جل و بەرگ و مایکەپ و هەندێ شتە ئەمانە ئەو کەسانەی کە بۆ من لێونێل مێسی مەسەلەن یانی ئەمشەو من شتێکم لەسەر خوێندەوە ئەڵێ من کە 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 ئەڕۆمە ماڵەوە سەیری یاری و شت ناکەم تەنها گرنگی بە خێزانە بۆم گرنگ نیە کۆمەڵگا چیەکا و خەڵک چیەکا بۆم گرنگە خێزان و مناڵەکەمە بەڵام کۆمەڵگا ئەو کەسانەی. کە گرنگن زۆر تەمەنای ئەوە ناکەن دەرکەون چونکە تواناکانی خۆیان شایەتی حاڵن بەڵام کەسانێکی تر هەن لە ناخەوە گرێیەکیان هەیە هەستی خۆ بەکەمزانینیان هەیە هەست دەکەن شتێک نین ئەیان ببن بە شت دێن بە شتە ڕواڵەتە سادەیەکانی ژیانەوە کە هیچ مەجبوور یانی هیچ لە بەهای سەرکەوتنی تۆ پیشان نایات کە هیچ گرنگیەکی بۆ کۆمەڵگا نیە وەک بەڕێزت فەرموو مناڵەکەت جۆری خواردنەکەت جۆری عەترەکەت بەکارێنی چونە سەر شاخێکت ئەمە ئەکەی بە مەوزوعی کۆمەڵگا یا جۆرێک گۆرانی وتن بە شێوەیەک وتن ئەوی کرد بە مەوزوعی کۆمەڵگا ئەمە نیشانەی ئەوەیە کە تۆ شتێکت لە ناخەوە هەست بە نەقسێک ئەکەیت ئەتەوێ ئەو نەقسە بشاریتەوە یا هەست بە ئاسایشی دەروونی خۆت ناکەی ئەتەوێت بڵێی کۆمەڵگا گرنگیم پێ بەن من پێویستم بە ناز و بە سۆزە ئەگەر چی ئەو یەتە سەر شاشە بە جوانترین شێوە خۆی ڕازانووەتەوە وا دەرئەخا من کەسێکی سەرکەوتووم کەسێکم زۆر خۆشبەختم بەڵام ئێمەی کە سایکۆلۆجستین یا نزیکین لەو بوارەوە خوێندنەوەمان بەم کەسە هەیە ئەڵێم کەسە پێویستی بە هاوکارییە پێویستی یانی شایەنی بەزەییە، شایەنی ئەوەیە کە گرنگی پێ بدرێ. لە ناخ، لە ناوەوە شتێکی لێ ون بووە، لە دەرەوە دوای ئەو شتە ئەگەڕێ. یانی ئێستا ئێمە لەم ژوورا من مۆبایلەکەم ون بووبێ، مەعقول نیە بچم لە دەرەوە بۆی بگەڕێم یانی هەموو کۆمەڵگا بێنمە دەرەوە بگەڕێ ئیلا بێتە لەم ژوورا لێم ون بووە. یانی هەندێ خۆشی و بەختەوەری و ئاسایشی دەروونی هەیە لە ناوەوەی خۆتا هەیە. ئەگەر بچی لە دەرەوە بەدوایا بگەڕێی قەیرانەکانت تووش زیاتر ئەبێت. ئەبینین کەسان تووشی گرێی دەروونی ئەبن لە داهاتووش. کە کاتێ سەریش کەوتن با بڵێن ناوبانگیان پەیا کرد، کۆمەڵێک کێشە بۆ کەسایەتی و بۆ لایەنی ژیانی خۆیان دروست دەکەن، ئەکرێ باسی کەین. زۆر باشە کاک ڕێباز، ڕەنگە زۆر جاریش ئەو کەسانە هێندە حەزیان بە ناوبانگ بوونی زیاد زۆر زۆر بێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەردەوام سەرجەم ئەو تۆڕانەی کە بەکاری ئەیەنن ئەو بابەتانەی کە ڕەنگە ئەسڵەن بۆ من و تۆ گرنگ نەبێ بۆ کۆمەڵگە گرنگ نەبێ وێنەیەکی ئەگرێ و بڵاوی ئەکاتەوە یاخود هەنێ جار ڕەنگە هەنێ شتی سەرکێشیش بێت ئەنجامی بدات و بڵاوی کاتەوە تەنها لە پێناو بەدەستهێنانی بەناوبانگ بووندا. ڕەنگە هەنێ جار هەنێک بابەت بوروژێنرێت بەداخەوە هەموومان لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەمەمان دیوە هەنێک بابەت هەیە کە ڕەنگە نەشیاویش بێت بەڵام بەس لەبەر ئەوەی بەناوبانگ ببێ پەنا ئەبەنە بەر ئەم بابەتانە ئەمە دواتر چ کاریگەریەک لەسەر دەروون و لەسەر کەسێتی ئەو کەسە بەجێهێڵێت و و بە شێوازێکی گشتی لەسەر کۆمەڵگاش چ کاریگەریەک زۆر زۆر بەجێهێڵێت؟ باشە کۆمەڵگا حەقە دوو سێ شتێ جیا بکاتەوە ئێمە زۆر ئاسای خەڵکێک هەیە بەناوبوون بە ئامانجێکە ئامانجێکی هەیە ئامانجێکی سیاسی هەیە سبەی ئەوێت خۆی کاندید کا سبەی ئەوێت پێگەیەکی کۆمەڵایەتی بەدەست بێنێ ئەمە شتێکە بۆ خۆی ڕەوایە تەبی ئامانجی هەیە لە مەبەستێتی ئەمەش یا هەیە بە ئامانجی بزنس ئەیەوێت view زۆر پەیا کا و داهاتێک بۆ خۆی پەیا بکا ئەمەش تا ئاستێک ئاساییە بەشێکی تر هەیە نەخۆشیەک پێڵێن نەخۆشی دوو جەمسەری نەخۆشی دوو جەمسەری پێکهاتووە لە نەخۆشی خەمۆکی و مانیا شادی بوون ئەو لەحزەی کە ئەگاتە مەرحەلەی مانیاکەی دڵ شادی بوونەکەی بەهۆی بەرزبوونەوەی دۆپامین لە ناو جسمیا کەسەکە خۆی لێ ئەگۆڕێ خۆی لێ بێ بە شت خۆی لێ بێ بە پێغەمبەر بێ بێ بە سەرۆکی وڵاتێک ئەڵێ من ئەتوانم گۆڕانکاری دروست کەم لەم سەر زەویە من کاریگەرم من کۆمەڵە شت ئەڵێ بە باوەڕ ئەیڵێ یانی بە ئەنقەست نایکا ئەم بە بەس یانی بڵ بە ئاگاییەوە نییە بڵێ وەڵا ئەیا فێڵ لە کۆمەڵگاکە هەر بە ڕاستی بە ناخەوە هەستەکە ئەم کەسە ئەوەیە کۆمەڵگا دێت گاڵتە بەم کەسە ئەکەن دێن ئەڵێن ئەمە خۆی لێ بۆ بە شت و یەکێ دوعا شەڕی لێکا یەکێ جوێنی پێ یەکێمان لە ڕاستی ئەم کەسە کە دەیان نمونەمان هەیە لە کۆمەڵگا ئەم نەخۆشیان هەیە بە وازحی ئەم ئەم نەخۆشیە پێویستە بێن عیلاج بکرێن نە گرنگیان پێ بدرێ نە قسەکانیان بە هەند وەربگیرێ کەسەکان توانا بەهرەشیان هەیە یانی ئەوە نەبڵێ تەنها هەر من ئەوەم قسە لە بواری فەلەکناسی ئەکەن، قسە لە بواری وەرزش ئەکەن، قسە لە بواری ئایندە ئەکەن، قسە لە هەندێ جاریشە بەهرەیەکیان هەیە لە پێشبینی کردنا تۆزێک بە شێوەیەکی تۆزێک ڕاست دەرئەچێ یانی ئەو حەنە حەقەت دەرئەچێ بەس لە ئەساس ئەمانە نەخۆشن یانی من کە کەسەکە ئەبینم ئەڵێم خوایە گیان هیوای شیفایەکی بۆ بنێری و من چۆن بتوانم هاوکاری ئەم کەسە نە گاڵتەی پێ ئەکەم نە دێم سوکایەتی پێکرد نە دێم تەشخیسی لە دوورە تەشخیسەکەم بەس وا هەست دەکەم بەپێی تەشخیسەکانی زانستیەکان ئەمە نەخۆشێکی هەیە بەڵام هەندێک حاڵەت هەیە ئەو کەسەی کە هەر لە خۆڕا حەزی بەوەیە کە خۆی دەربخات لە کۆمەڵگا خۆی کا بە فلیمێک ئەوە ئەمە دواتر ئەگەر ناوبانگیشی دەرکرد ئەگەر بوو بە شتێکیش دواتر ئەم کەسە حوڕیەتی نامێنێ ئازادی کەسی نامێنێ ناتوانانی بچیتە هەر شوێنێک بە وەکو مرۆڤێکی ئاسایی بیت فشارێکت زۆر زۆرە لەسەر هەڵەیەکی تۆ بە سەدان جار قورستر لە هەڵەیەکی مرۆڤێکی ئاسایی یانی هیچ کەسێک بە چێژ هیچ شتێک لەوە گرنگتر نییە کە تۆ وەکو هاوڵاتیەکی ئاسایی بژی لەم کۆمەڵگایە لە هەر شوێنێک بتەوێ وەکو مرۆڤێکی ئاسایی نەک ئەوەی هەموو ڕۆژێک بە تەواوی ڕەسمیاتەوە بێ دەرکەوی چونکە لەبەرئەوەی کۆمەڵگا ئەتناسێ ئەم کەسە وای کردووە لە خۆی کۆمەڵگای کردووە بە چاو بەسەر خۆیەوە زۆر جار ئێمە لە شوێنێک کامێرەیەکی چاودێری هەست بە نیگەرانی بێ تاق سترێسەکەین. جا وەرە هەموو کۆمەڵگا کامێرە بێ لەسەرت. زۆر باشە. دواتر ئەم کەسانەی کۆمەڵگا. بە بەردەوام چاویان لەسەر ژیانی تۆیە ڕەنگە شتێکی زۆر بچووک بێ کۆمەڵگا گەورەی کا لەسەر و دواجار کێشەیەکی خێزانی بۆ دروست کا و ئەویشی بینی نەتیجەکەمان زۆرێک لە کێشە خێزانەکان بە هۆی ئەم دەرکەوتنە زۆر زیاد لە ناپێویستەوە بوو. ناو ناوبانگەکان زۆر کات لە وێنەکانیشان بینی ئەو ئەستێرانەی لە جیهانا لە بواری هونەرا یاخو لە بوارەکانی ترا کارەکەن هەمیشە کە کارێکی زۆر باشەکەن ناوبانگ و دەنگۆیەکی زۆر ئەیاتەوە هەوڵێن ئەم کارە بێ بە ئەزموونێک کە کاری باشتر بکەن جوانە. بەڵام ئەمە لای هەندێک کەس کە ئیتر کارێکی کرد ناوبانگێکی دەرکرد وازانێ ئیتر ئەمە هەتا کۆتای ژیانی ئەم ناوبانگەی لەگەڵیا ئەمێنێتەوە بەم ناوبانگەوە شانازی ئەکا بەم ناوبانگەوە یەتوەچێ کەواتە ئێمە تا چەند بتوانین ناوبانگەکان ببێتە ئەزموونی ژیانمان بۆی کە بتوانین کاری باشتر و باشترین بکەین. کاک سەرکۆ ئیستا من کەسێکی سەرکەوتم با بڵێین بەڕێزت ئەمە بەرپرسیارەتیە ئەم سەرکەوتنەی کە من بەدەستم هێناوە بە تەنها زەحمەت و ماندووبوونی خۆم نیە خێزانەکەمی لە پشتە کۆمەڵگای لە پشتە مامۆساکان هەموو ئەمان باشە چەنێک گرنگە قەدری ئەم سەرکەوتنە بزانی بە هی کۆمەڵگای بزانی ئەبێ لە کۆمەڵ لە خزمەتی کۆمەڵگا بەکاری بێنی یەک دووهەم مرۆڤ کە چووە مەرحەلەیەک بۆ سەرکەوتن ئەبێ ئەم سەرکەوتنە گەشە پێ بدا نەک لە ئاستێکا بیوەستێنێ گەشە پێدانەکەشی سەرکەوتنەکەشی لە خزمەتی کۆمەڵگا بێ ئەو کاتە کۆمەڵگا تۆی خۆش ئەوێ ئێستا کەسانێکن لە کۆمەڵگا ناوبانگیان هەیە ئیتر ناوبانگەکەیان بە هەر جۆر ناوبانگی خراپ یا باش بێت خەڵک کۆمەڵگا ڕقی لێیانە کۆمەڵگا زۆر بە چاوێکی تا ئاستێکی نزم سەیری ئەم کەسانە ئەکەن لەبەرئەوەی زیاد لە پێویست گرنگی بە خۆیان ئەدەن و حەزیان بە ناوبانگ و شۆرەت بێ خزمەتی کۆمەڵگایان کردبێ کەسانێکی کەش هەن بە هێمنی و بە شاراوەیی بە سروشتی خزمەتی کۆمەڵگا کەن ناوبانگێکیشیان هەیە خۆشەویستن نشت ئەمە وای لێ نەکردوون ژیانی کۆمەڵایەتیان تێک بچێت بەڵکو کۆمەڵگا بوونتە پارێزەرێک بۆ ئەوەی کە عەیبەکانی ئەم کەسە بشاردرێتەوە و ژیانی شەخسی خێزانیەکان لێ تێک نەیەن و ئەگەر گرفتێکیان هەبێ کۆمەڵگا چن بە دەمیانەوە کە ئەو کەسانەی کە بە ناسروشتی ناوبانگ پەیا ئەکەن یان حەزیان بە ناوبانگە ئەو زۆر جار کێشەیەکیشیان نییە فەقیرانە بەڵام کۆمەڵگا ئەوەنە بێ ڕەحمانە سەیری ئەم کەسە ئەکات وەکو چاودێریان ئەکەن بۆ ئەوەی کێشەیەکیان لێ گەورەکەن بە پێچەوانەوە بەڕێزت بە سروشتی بووی بە ناوبانگ بێژەرێکی لێهاتوو کەسێ سبەینێ هەر تووشی هەر کێشەیەک بی خوا نەخواستە دوور بێ جەستەیی بێ دەروونی بێ مەسەلەن نەخۆشی بێ لێقەومانێک بێ هەموو کۆمەڵگا کەمپینت بۆ ئەکەن هەموو کۆمەڵگا ئەڵێ کاک سەرکۆ کەسێکی سوودبەخشە کەسێکی سادە و متەوازعە بەڕاستی لێهاتووە زانستەکەی خزمەتی کۆمەڵگای پێ ئەکا خزمەتی شەخسی و گیرفانی خۆی پێ ناکا خزمەتی شۆرەتی پێ ناکا کۆمەڵگا هاوکاریت ئەکا یانی زۆر ئاسایە تۆ ناوبانگ هەبێ ئەو ناوبانگەت ئەبێتە هۆی پارێزەری بۆ تۆ یانی زۆرێک ئەبینین لە بەرپرسە سیاسیەکان لە کۆمەڵگای خۆشمانە کە سەرەڕای بەرپرسی گەورەی سیاسین بە تاقی تەنیا هاتوچۆ پیاسەکەن لەم شارە هونەرمەندی گەورەن هاتوچۆکەن چونکە بۆ هەستەکەن کۆمەڵگا ئەیان پارێزێ خۆشەویستن لە کۆمەڵگا ئەو خۆشەویستیان خۆشەویستیەکی سروشتیە هەندێکیشمان هەی بەهۆی ڕیزی سەیارە و حیمایە و هەندێ مادیاتەوە دوایان کەوتو کە ئەبین لەگەڵ نەمانی پێگەکانە کۆمەڵگا لێیان دوورەکەوێتەوە کەسانێکیشن 20 ساڵە لە سکایی سیاسی دوور کەوتونەتەوە لە کای هونەری دوور کەوتن بەڵام قەدر و بەهایان لە کۆمەڵگا زۆر زۆرە یانی ئەبێ ئێمە تەمەنا بکەین ناوبانگ بین ناوبانگەکان لە ڕێگەی سروشتی خۆمانەوە بێ ناوبانگەکەمان بۆ خزمەتی کۆمەڵگا بێ ئەو کاتە کۆمەڵگا کەینە دۆستی خۆمان پێچەوانەوە ئەو کەسانەی کە بە ناسروشتی گەورە ئەبن حەزیان بە ناوبانگ و شۆرەتێکی زۆرە یەکەم ئەوە بزانن بەشێکی زۆری کۆمەڵگا بە نەخۆش سەیریان ئەکات دووهەم ئەوەی کە حوڕیەت و ئازادیە شەخسیەکانیان نامێنێ سێهەم ئەوەتانێ بچوکترین هەڵە لێیان ڕووبات کۆمەڵگا لە بۆسەیە بۆیان چونکە ئەوەی کە تۆ ئەیکەیت ڕاستە کۆمەڵێک دێن لایک و ستایشت دەکەن بەڵام کۆمەڵێکن ڕقی و حەسودیان بۆ دروست ئەبێت کێبڕکێ بۆ دروست ئەبێت دوژمن بۆ خۆت دروست ئەکەیت ڕاستە. لەو کاتە دڵنیا بە تۆ دوژمنت زۆر زۆر بوە چەند ناخۆشە لە شوێنێکا بژی دوژمنت زۆر بێ لە دۆست. بەلێ دەست زۆر خۆش. باشە دەستەکانت خۆش بێ دەستت کاک خۆش بێت. ڕێباز زۆر سوپاس بۆ سپاس ئەوەی بۆ کە تۆ. ئەمڕۆ سپاس بۆ ئێوە. لەگەڵمان بووی.